بەڵێ لانا پەیوەند سڵاوتان لێبێت بەیانیتان باش بێت بەیانی بینەرانی خۆشەویستمان باش بێت جوانترین سڵاوتان پێشکەشەکەین بۆ هیواین هەموو لایەکتان تەندروست باش بن ڕۆژێکی خۆش بەڕێ بکەن بێگومان ئێمە ئەمڕۆ لە هۆڵی کۆنگرێسین لە زانکۆی سلێمانی دیارە بەجێی خۆشحاڵیەوە کۆلێژی پزیشکی ڤێتەرنەری بە هەماهەنگی لەگەڵ فەرمانگەی ڤێتەرنەری سلێمانی و سەندیکای پزیشکانی ڤێتەرنەری سلێمانی بە هەماهەنگی سیمپۆزیۆمێکیان ڕێکخستووە لەسەر جۆرێک لە ڤایرۆسەکان کە ڤایرۆسێکی مەترسیدارە بە ناونیشانی ڤایرۆسەکەش بە ناوی FMD قسە و باسی زیاتر لەسەر بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە مەترسیدارە ئەکەین با بزانین ئاخۆ هۆکار و کاریگەرییەکانی ئەم ڤایرۆسە لە ئیستای هەرێمی کوردستانە، کاریگەرییەکەی هەم بۆ ئاژەڵان هەم بۆ مرۆڤیش تا چەند کاریگەری هەیە، بەڵام بە شێوازێکی گشتی ئەوەی کە کاریگەرییەکەی هەیە زیاتر لەسەر ئاژەڵان مەترسییەکەی بڵاوبۆتەوە. قسە و باسی زیاتر لەسەر ئەم بابەتە گرنگە ئەکەین. ئەچمە لای زۆر بەڕێز ڕاگری کۆلێژی پزیشکی ڤێتەرنەری دکتۆرە نادیە عەبدولکەریم ساڵح بە خۆشحاڵیەوە لەم بەشەی پرۆگرام لەگەڵمانایە. دکتۆرە گیان سپاس بۆ ئامادەبوونت سڵاوت لێبێت بەیانیت باش بێت سپاس بۆ ئێوەش مەمنون بە هەر سەرەتا لەوە دەست پێ بکەین بڵاوبوونەوەی ڤایرۆسێکی مەترسیدار بە ناوی FMD پێتان وایە لە ئێستای کوردستانە مەترسیەکەی هێندە زۆرە بەم شێوازە سیمپۆزیۆمێکی بۆ ڕێکخەن؟ سەرەتا بەخێربێن سەرچاو، زۆر سوپاس بۆ کەناڵی دایکە کەناڵی کوردسات بۆ ڕووماڵکردنی ئەم سمپۆزیۆمە. ئەمڕۆ کۆلێژی پزیشکی ڤێتێرنەری زانکۆی سلێمانی بە هەماهەنگی لەگەڵ سەندیکای پزیشکانی ڤێتێرنەری و فەرمانگەی ڤێتێرنەری سلێمانی بە زەرورمان زانی سۆمپۆزیۆمێکی زانستی ئەنجام بەین دەربارەی FMD کە کورتکراوی نەخۆشییەکە بە ناوی Foot and Mouth Disease لە کوردەواری بە گشتی بە نەخۆشی تەبەق بەناوبانگە. ئەم نەخۆشیە بڵێین نەخۆشیەکی ڤایرۆسیە. ناوی ڤایرۆسەکە ئەفثۆ ڤایرەسە کە سەر بە خێزانێکە ناوی پیکۆرنا ڤایریدیە. بەڕاستی لێرە ئێمە هەستمان بە مەترسیەکی زۆر گەورە کرد لەبەر ئەوی لە مەناتیقی بڵێین وەسەت و جنوبی عێراق بڵاوبوونەوەیەکی زۆری بە چاوی خۆی بینیوە ئەم نەخۆشیە. ئێمەش بەڕاستی بە چۆنڵێت بە چاودێری زانکۆی سلێمانی کە هەمیشە وا فێری کردوون کە ئێمە هەماهەنگ بین لەگەڵ کۆمەڵگایە لە هەموو ڕووداو و پێشهات و نەخۆشیەکانی کە بڵاو ئەبێتەوە بە زەرورمان زانی کە ئەم چۆن لە سمپۆزیۆمە زانستیە بکەین و هەموو ئەو ئامادەبوانە بەرچاو ڕوون کەین سەبارەت بەم نەخۆشیە ئەم نەخۆشیە زیاتر بۆ ئەو ئاژەڵانی کە سمیان هەیە واخد کاوێژ ئەکەن مەترسیدارە ئەوان بڵێن وەکو گا گامێش مانگا ڕەشەوڵاخ ئەمانە زیاتر توش ئەبن کە مرۆڤ زیاتر ئەم ئاژەڵانە بەکارئەهێنێ وەکو گۆشتی سوور سەرفی ئەکات و بڵێین لە لای مرۆڤا زۆر زۆر سەرفیاتێکی زۆری هەیە و بەکارئەهێندرێ بەڕاستی خۆی بۆ ئاژەڵەکە ئەتوانم بڵێم مەترسیکی زۆر گەورەتری هەیە بەڵام مرۆڤەکان لە بەکارهێنانە یاخود بەرکەوتیان لەگەڵ ئەم ڤایرۆسەیان زیاتر ئەبێتە ئەوەی کە تووشی ئەم نەخۆشیە بێت و نیشانەکانی خۆشبەختانە لە مرۆڤە زۆر بەو توندیە نییە وەکو چاوی کە لە ناو ئاژەڵەکانە هەیە لە ناو ئاژەڵە ناوی خۆی بەخۆیەتی Foot and Mouth Disease واتە دەم و بڵین سمی ئاژەڵەکە ئەگرێتەوە تایەکی زۆری لێ ئەبێ ناو دەمی هەمووی ئەبێ بە بڵقی گەورە لیکێکی زۆر لە ناو دەمیەتە خوارەوە زۆر بە ئازار ئەبێ ناتوانێ نان بخوا ئەمە وای لێکا وردە وردە تەندروستی ئەو ئاژەڵەیە دائەبەزێت و ئەکەوێت و ناتوانێ بشڕواتە ڕێوە لەبەر ئەوی قاچیشی گرتووە دیسان قاچی تووشی خوێنبەربوونێکی زۆر لەبەری کە بڵقێکی زۆر گەورە هەیە ئەو بڵقانە کە ئەتەقێ زۆر ئازاری هەیە ناتوانێ بڕاتە ڕێ وای لێ ئەو ئاژەڵە لە شوێنی خۆی ئەکەوێ خاوەن ئاژەڵەکە کاتێک کە بەرکەوتێکی ئەبێ لەگەڵ ئەم ئاژەڵی کە توش بووە و خۆشی ناپارێزێت ڕەچاوی پاک و تەمیزی نەکات و و هەم ئەو ئەدەواتی کە بۆ ئەو ئاژەڵە بەکاری بهێنێ کە توش بووە ئەبێتە هۆکارێکی ئەوی لەناو ئاژەڵەکانی تریش زیاتر بڵاو ئەبێتەوە و ئەبێتە هۆکارێکی ئەوی کە بۆ خۆشی ئەم ڤایرۆسە نەقڵ بێ لەبری ڤایرۆسە نەقڵ ئەبێت لە یەکێک لە بڵێن ئەتوانین بڵێن یەکێک لەو نەخۆشیانەیە کە مرۆژەڵیە واتە هەم لە مرۆڤ و لە ئاژەڵە یەکێک لە zoonotic disease ەکانە کە هاوبەشن لە بینی مرۆڤ و ئاژەڵ بۆیە ئەبێ ئاگامان لێبێ مرۆڤیش نەبێتە چۆنڵێت یەکێک لە بەرکەوتەکانی ئەو نەخۆشی ئاژەڵە توش بووە. دکتۆرە نادیە باست لەوە کرد کاریگەریەکەی هەم بۆ تەواوی ئەو ئاژەڵانەی کە تووشی ڤایرۆسەکە بوون و لە هەمان کاتە کاریگەریی بۆ مرۆڤ هەیە لە ئێستا کە بۆ نمونە لە بازاڕەکانی کوردستانە زۆرێک لە گۆشتی ئاژەڵەکان لەلایەن هاوڵاتیانی خۆشەویستەوە ئەکڕدرێت و لە ژەمەکانە بەکاری ئێنن هاوڵاتیان چۆن هۆشیاری ئەویان هەبێت کە ڤایرۆسێکی وەها کە بڵاو بۆتەوە پێشتر بۆ نمونە ڕێنمایی دروست وەربگرن یاخود تەواوی قەسابخانەکان ئاگادار بکرێنەوە کە ڤایرۆسێکی وەها بڵاو بۆتەوە بۆ ئەوەی هاوڵاتیانیش نەکەونە مەترسیەوە. دەستان خۆش بێ بەڕاستی خۆی ئەبێ ئێمە جارێ ڕێگری بکەین لەوەی نەخۆشیەکە نەیەتە ناو هەرێمی کوردستانەوە لەبەر ئەوەی زیاتر ئێمە ئەتوانین لە ڕوویەکی زانستی و لە ڕووی هاوردەکردنی ئاژەڵەوە ئەگەر پشکنینێکی تەواوەتی بۆ نەکرێت ئەبێتە هۆکارێکی ئەوی کە نەخۆشیەکە بڵاو بێتەوە چی لە دەرەوەی عێراق بێ یاخود چی لە مەنتیقەی جنوب و وەسەتی عێراق ئاژەڵ هاوردە بکرێ بێتە ناو هەرێمی کوردستان ئەمە هۆکارێکی یەکەم ئەبێت کە ئەوی کە نەخۆشیەکە بڵاو بێتەوە و ئەتوانین ئێمە لێرە ئامۆژگاریکی هەموو خەڵکی خەڵکی بکەین کە تێکە دەست ئەبا بۆ گۆشتێک بە دەستکێشەوە دەستی بۆ بەرێ بە دەستێکی چۆڵێت بێ دەستکێش دەستی بۆ نەبا و ئێمە خۆشبەختانە لە مجتەمەعی کوردەواری ئێمە گۆشت بە شێوازێک ئەیخۆین کە زۆر جوان ئەکڵێندرێ کە ئەگاتە دەرەجێکی حرارەتی زۆر بەرز سەروی سەیە ئەمە وای لێ ئەکات هەر ڤایرۆسێکی تیا بێ لە ناو ئەبرێ زۆر زۆر بە دەگمەن ئەگەر ببینین کەسێک مەسەن حەزی لەوە بێت کە گۆشتەکە نیو نیو کوڵاو بێت و ئەوانە لە مجتەمەعی کوردەواری زۆر خۆشبەختانە ئەو سیفەتەمان نییە ئەمە وای لێ کردووە ئەوە جارێک ڕێگریمان کردووە لە بەردەمی ئەوی کە بڵاو بێتەوە بەڵام ئێستا ئەوی کە لێی ئەترسین بەرکەوتەیە بەرکەوتە لەگەڵ ڤایرۆسەکەیە چی لەگەڵ بەسەر بۆ نمونە قەسابەکان کاتی کە بەرکەوتیان ئەبێ لەگەڵە لە قەسابخانەیە یاخود هاوردە بکرێ بە شێوازێکی ئەگەر ئاگدار نەبێت مەسەلەن لایەنی پەیوەندیار ئاگدار نەبێ بە شێوازێک بێت و سەر ببڕێ و بڵاو بکرێتەوە گۆشتەکەی بەکاربێنری ئەوەمان کێشەکەمانە ئەلێوەیە بێت. باشە کەواتە هێشتا با بڵێین تەواوی ئاژەڵەکان هاوردە نەکراون مەترسیەکەی زۆر بۆ هەرێمی کوردستان نیە خۆشبەختانە ئەوە جێگەی خۆشحاڵیە کە ئێمە جارێ ڤایرۆسەکە نەهاتۆتە هەرێمی کوردستان کۆتا پرسیارەکەم تەواوی ئەو بابەتانەی کە لەم سیمپۆزیۆمەیا ئەخرێتە ڕوو، بابەتەکان بە کورتی پێمان بڵێی تا چەندە کاریگەری هەم بۆ تەواوی خوێندکارانیش هەیە کە بتوانن زانیاری باش و دروست وەربگرن هەم بۆ تەواوی میوانەکانیش؟ بەڕاستی ئەم سمپۆزیۆمە وامان لێکرد ئێمە کە هەموو بڵێین مامۆستایان و خوێندکارانیش بەشدار بن، چونکە بەڕاستی بەلامان گرنگە خوێندکاران نەوەی داهاتووی ئەم کۆمەڵگایە، بەلامانە گرنگ بوو لەم سمپۆزیۆمە خوێندکاریش بەشدارە ئێستا، لەبەر ئەوەی FMD یەکێکە لەو نەخۆشیانەی کە لەوانەی Infectious and Zoonotic Disease کە یەکێک لە ناو بڵێن syllabus ی ئێمەیە لە ناو بڵێن یەکێ لە نەخۆشیەکانە کە هەموو پزیشکێکی veterinary پێش ئەوی کە تەخەڕوج بکە ئەبێ زانیاری هەبێ لێرە بە شێوازێکی گشتی هەموو ئەو هەنگاوانەی کە زەڕوڕن و پێویستن بەرگری چۆڵێ بگرێتە بگرێتە بەر کە هەتا ڤایرۆسەکە بڵاو نەبێتەوە لێرە خستومانەتە ڕوو و شیکردنێکی تەواوەتی ڤایرۆسەکە چۆنە شێوازی بڵاوبوونەوەی ڤایرۆسە مەترسیەکانی چییە بۆ ئاژەڵ بۆ مرۆڤ هەموویمان خستۆتە ڕوو واتە ئەتوانین بڵێین کەڤەرێکی زانستی بابەتەکەمان کردووە. زۆر زۆر سپاس بۆ وتەکانت. زۆر سپاس بەخێربێن سەرچاو دەستان خۆش بێ. زۆر زۆر سپاس. سپاس بۆ میوانەکەم لەم بەشەی پڕۆگرام زۆر بەڕێز دکتۆرە نادیە عەبدولکەریم ساڵح کە بەڕێزیان ڕاگری کۆلێژی پزیشکی ڤێتەرنەری خۆشبەختانە بەپێی وتەکانی بەڕێزیان لە ئیستایا ڤایرۆسەکە با بڵێین بڵاو نەبۆتەوە لە هەرێمی کوردستانە بەڵام ئەتوانرێت ڕێگری لێ بکرێت لە ڕێگەی هەم ئەوەی کە باسی کرد هاوردەکردنی هاوردەکردنی تەواوی ئەو ئاژەڵانی کە یەتە هەرێمی کوردستانەوە لە هەمان کاتە ڕێنمایی و هۆشیاری گرنگی تەواوی قەسابخانەکان و لایەنە پەیوەندیدارەکان تایبەت بە با بڵێین ئەوانەی کە پەیوەندیان بە سەندیکای پزیشکی ڤێتەرنەری و فەرمانگەی پزیشکی ڤێتەرنەریەوە هەیە بتوانن ڕێنمایی و زانیاری دروست بڵاو بکەنەوە جا ئێستا ئەچمە لای پزیشکێکی پسپۆڕ لە کۆلێژی پزیشکی ڤێتەرنەری زۆر بەڕێز دکتۆر ڕزگار عوسمانمان لەگەڵا بێت هەندێک دکتۆر ڕزگار ڕەحیممان لەگەڵا بێت ببورن هەندێک پرسیاریان ئاڕاستاکەین بە خۆشحاڵیەوە لەگەڵمانە دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر سپاس دکتۆر ڕزگار ڕەحیم و مامۆستا لە کۆلێژی پزیشکی ڤێتەرنەری لە زانکۆی سلێمانی بەخێر هاتی. هەر با سەرەتا لەوە دەست پێ بکەین پێم باشە لەو بابەتەی بەڕێزتەوە چۆن ئەتوانین ڕێگری یاخود کاریگەرییەکانی ئەم ڤایرۆسە لە هەرێمی کوردستانە بەتایبەت بۆ ئاژەڵان تا چەند دەتوانین کاریگەرییەکانی کەم بکەینەوە؟ خۆی بەڕاستەکەی ئەم ڤایرۆسە نەوعی زۆرە لەبەرئەوە ئێمە هەماهەنگیمان کردووە لەگەڵ فەرمانگەی ڤێتەرنەری سلێمانیە کەوا زوو بە زوو ئەگەر لە هەر شوێنێ بڵاو بۆ زوو دەستنیشان کرێ لە ڕێگەی تاقیگەکانەوە و خۆشبەختانە تاقیگەی باش هەیە لە ئێستا کە ئەتوانێ زوو نەخۆشیەکە دەستنیشان کا و تا زووتر دەستنیشان کرێ زووتریش دەتوانرێ کۆتایی پێ بهێنرێت. زۆر باشە دکتۆر گیان باسی تەوەرەکەی بەڕێزت بکەین ئەم تەوەرەی کە خسوتەتە ڕوو لەم سیمپۆزیۆمەیە باس لە چی ئەکات تا چەندە کاریگەریەکی باشی ئەبێت لە ناوەندێکی ئەکادیمیا هەم بۆ خوێنکاران هەم بۆ تەواوی ئەو کەسانەش کە بانگێشتی سیمپۆزیۆمەکە کراوە؟ تەوەرەکەی من باسی ئەوەکا چۆن چارەسەری ئەم نەخۆشیە بکەین و چۆن ڕێگری بکەین لە بڵاوبوونەوەی و تەبعەن ئەم نەخۆشیە نەخۆشیەکی ڤایرۆسیە چارەسەری نەخۆشی تایبەت. دەرمانێک دژە ڤایرۆس تایبەت نییە بۆ ئەم نەخۆشیە بەڵام ئەکرێ ئەگەر لە ئاژەڵێکا نیشانەکانی دەرکەوت لە ڕێگەی چەند با بڵێین بەکارهێنانی چەند دەرمانێکەوە نیشانەکانی لەسەر نەخۆشەکەی لەسەر کەم کرێتەوە و بتوانین ڕزگاریکەین لە مردن بەڵام خۆی لە شێوەی زانستێکەیە ئێمە ڕاستی ئەم نەخۆشیە ئەبێ ئەگەر دەستنیشان کرا لە هەر ئاژەڵێکە ئاژەڵەکە لەناو ببرێ نەک چارەسەر کرێ. چۆن لەناوی ببەین؟ ئەبێ بڵێین بە شێوەیەکی زانستی کە یەکێ لە ڕێگەکان سووتاننی ئاژەڵەکەیە یاخود کردنیە ناو چەند مادەیەکی کە پاکەرەوەیە بەڵام بەهۆی با بڵێین بارودۆخی دارایی هەرێمەوە ئەوە تەوان تۆ بە شێوەیەک ئەبێ ئەگەر ئاژەڵەکە و لەناوبرد ئەبێ بیشی بژێری بۆ خاوەن ئاژەڵەکە بەڵام ئەمە ئەم سیاسەتە بەهۆی ئابووری و وڵات و دۆخی وڵاتەوە ئێمە ناتوانینەوە جێبەجێکەین ئێستاکە لەبەرەوە پێویستە ئێمە چی بکەین زوو نەخۆشەکە دەستنیشانکەین و با بڵێین پێکوتەی تایبەتی خێرا بۆ دابین کرێ و ئەو شوێنە بکوترێ و بۆ ئەوەی بەرگری بکەین لە بڵاوبوونەوەی. کەواتە بە پێی وتەکانی بەڕێزتان کوتان بۆ تەواوی ئاژەڵەکان کە بۆ ئەوەی مەترسی ڤایرۆسەکەی لەسەر نەبێت ئەمە هۆکارێکی کاریگەرە بۆ بڵاو نەبوونەوەی ڤایرۆسەکە. بەڵێ بەڕاستی ئەم نەخۆشیە پێی ئەوترێ نەخۆشی سنوور بەزێن یانی ئەگەر لە هەر وڵاتێکا بڵاو بێتەوە ڕێک ئەوەیە کە ئەگەری ئەوەی هەیە بێ بۆ وڵاتەکانی ئێمەش لەبەرئەوە تا ئێستا نەتوانراوە کۆنتڕۆڵ کرێ نەک لای ئێمە لە هەموو جیهانە بەڵام ئەم نەخۆشیە بەپێی بەوەی کەوا پێکوتەی تایبەتی بۆ دابین کرێ ئەکرێ کۆنترۆڵ بکرێ و بەڵام پێش ئەوە ئەبێ ئێمە بزانین ئایا ئەمەی کە هەیە ئێستا تایبەت چ جۆرێکە چ جۆرێکە چونکە ئەمە نزیکەی 36 جۆر ڤایرۆسی هەیە ئەم 36 تۆ ناکرێ هەر 36 لقاحەکە بکە یا پێکوتەکەی بۆ بەکاربێنی ئەبێ ئێستا بزانین ئێستا بڵێن خۆشبەختانە فەرمانگەی ڤێترنەریەکانی حکومەتی هەرێم خەریکی ئەوەن کە زوو بە زوو دەستنیشانی کەن و کە دەستنیشانش کرا ئەو کاتە ئەکرێ پێکوتەی تایبەتی بۆ بهێنرێ و بەکار بهێنرێ. سپاس بۆ ئێوەش زۆر سپاس. سپاس بۆ دکتۆر ڕزگار ڕەحیمیش کە بەڕێزیان هەم مامۆستای زانکۆن لە کۆلێژی پزیشکی ڤێتەرنەری بەپێی وتەکانی تەواوی میوانەکانم لەم بەشەی پرۆگرام ئەوەی کە هەیە لە ئیستایا ئاماژەی پێکەین و خۆشبەختانە ئەم ڤایرۆسە لە هەرێمی کوردستانە بڵاو نەبۆتەوە بەڵام ئەتوانرێت لە ڕێگەی کوتانی تایبەت بۆ ئاژەڵانەی کە هەم هەناردەی هەرێمی کوردستان ئەکرێت و لە هەمان کاتا بتوانرێت لە ڕێگەی ڕێنمایی و هۆشیاری تایبەت بە تەواوی جێگاکانی هەرێمی کوردستان ئەو جێگایانەی کە ئاژەڵی تیا سەرەبڕێت یاخود بەخێو ئەکرێت بتوانن هۆشیاری زیاتریان هەبێت کەس و لایەنەکان تاوەکو ئەم ڤایرۆسە تەشەنە نەکات و بڵاو نەبێتەوە. بە ئومێدین هەموو لایەکتان تەندروست باش بن گۆشتێکی تەندروستیش لە ژەمەکانا بخۆن. ئەگەڕێینەوە بۆ ستۆدیۆ بۆ لای هاوکارانم فەرموون. بەڵێ دەست.